لا کنگره که روشنماینده سالار حسام الدین برابری کربه سلمانی ها کاری برینی کربه پروژه چاویلندی اشکرا کردوتی. لا روشی 25 تموز و کربه چاویلند براوه. او به هوی پابند نبونی و با ندانی پاری کربه که برکی زیادتر ل 900 میلیون دیناره. اول کاتک ده پروژه چاویلند ماوی 5 ساله پاری کربه نداو منگانا بری 45 میلیون دهاتی هم. لە 25 حوت و کەزیا لە 20 ڕۆژە و کارەبا بڕاوە وەکو لە ڕاگەیاندنەکە باسیەکە دەڵێت چەند ڕۆژی پێش لێژە نەخێرە ماوەیەکی زۆرە بڕاوە پەیوەندی بە نەدانی پارەی کارەباوە بەو قەرزانەی کە لەسەریان کەڵەکە بووە دیارە پرۆژەی چاویلاند لەگەڵ ئەوەی پرۆژەیەکی ئیستیسماری گەشتوگوزاری و داهاتێکی باشی هەیە لە 5 ساڵی ڕابردووە زیاد لە 900 میلیۆن دینار قەرز لەسەری کەڵەکە بووە هیچ کات پابەند نەبووە نە بە پێدانی پارەی مانگانە نە بە پێدانی ئەو پشکانەی کە لەسەری بووە بۆیە لە ساڵی ڕابردوو ئێمە جارێک کارەبامان بڕین و ئاگادارماکردنەوە بەڵام هەر پارەیان نەدا دوای ئەوەی کارەبامان گەڕانەوەتەوە ماوەی ساڵێکە کارەبایان هەیە لە جیاتی ئەوەی قەرزەکەیان بێن بەدەمیەوە لە جیاتی ئەوەی کە خۆی 700 میلیۆن دیناریان لابووە بێن باقیاتی پارەکە بن و بەدەم پشکەکانیانەوە بن ئێستا قەرزەکان گەیشتووەتە 900 میلیۆن دینار زیادی کردووە و مانگانە سەرفیاتیان لە 45 میلیۆن دینار زیاترە بە هیچ شێوێک پابەندی پارەدانی کارەبا نەبوون دوو مانگ لەمەوە پێش ئێمە جارێکی تر پشکمان بۆ کردو بۆمان کردووە بە چوار پشک واش پابند نەبوون بە پێدانی ئەو پارانەوە بۆیە ئاخر بڕیارمان لە 25 حەوتی 2018 کاژمێر دەی بەیانی کارەباکەیان بڕاوە و تا ئێستا بێ کارەبا